لشاری هولێر لیژنەی ئۆلۆمپی هەرێمی کوردستان لەگەڵ سەرۆک و ئەمینداری دارایی سەرجەمێکی ناوەندەکان کۆبوویەوە بە مەبەستی دەستپێکردنەوە بە ئەنجامدانی چالاکیەکان. لە چەند ڕۆژی ڕابردوو حکومەتی هەرێمی کوردستان بودجەی لیژنەی ئۆلۆمپی هەرێمی کوردستانی پەسەند کرد. دوای دو ساڵ و هەشت مانگ لە پێنەدانی بڕی 480 ملیۆن دیناری عراقی لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە بۆ لیژنەی ئۆلۆمپی دابین کراوە بە شەش مانگ و هەر مانگی 80 ملیۆن بە لیژنەکە دەدرێت. پاش دابڕانێک لە کارکردن لە دەستگاکە، خۆشبەختانە پاش هەڵوماندبوونێکی زۆر ڕەزامەندی درا لەسەر گەڕانەوەی نیوەی یان بەشێکی ئەو بەخشێنەی کە بۆ لیژنەی ئۆلۆمپی هەرێمی کوردستان لە ساڵانی ڕابردوو خەرج ئەکرا. وێڕای ئەوەی کە تەرخانکردنی ئەو بەخشینەش بێگومان ئەوەش ئەبێتە پاڵپشتێکی باش بۆ سەر لە نوێ دەستپێکردنەوەی چالاکیە وەرزشیەکان.